بڕۆ. بەس ئەم وەکی گوێم لێ بوو تەقەکەیان کرد، ئەم لێ ڕاست هەراتم و خۆم تێردا ڕفێم ئەوهای لێ هات. تەقەکە لەو لای هات، لێ ئەمش خۆم فڕێدا لە نزیکی نەدا، لە چیاکە ئەو لایدا. لێ ئەمش ترسام، ڕاست خۆم تێردا، پێشم وەهای لێ هات. مامەکە مامۆستایە لە گوندی، ئەمش ئەمە چ بووینەوێ لەسەر چیاکەی، ئەمش خۆم تێردا ڕاست بەرمەوە لاقم ئەوهای لێ هات. لە بۆ ئەوەی دەنگی تەقەکەی هات لێ ڕاست خۆم تێردا بەر بووم منیش. برامەوە لە گوندی ئالەکان بووین، لای شوبراکەم بووین، بە سەردان چووین، تەیارە لێدا، لە ترس تەیارە کچەکەم خۆی هەڵدا، قازی هەوای لێت. بەڵێ، لە چیاکە لە ئێمە نێزیک بوو، لێدا مش ترسا خۆی هەڵدا هەوای لێت. خۆمان لە هەولێ دانیشتین لە دارەت و شوبرام لەسەرەوە مامۆستایە لە گوندی ئالەکان، چوین سەردانمان کرد ئەم 2 ڕۆژە، قەزا و قەدەری خوا کچەکەم هەوای لێت. بەڵێ، هەتا ئیستا شەر لێدا لە چیاکادا. وەڵا خەڵکەکە هەنێکێ ڕۆی و هەنێکی لە ناگوندەکان، بەس من لە تاو کچەکەی خۆم نازانم، ئاگام لێ نەما.